ئۆپراسیۆنی ئاسایشی گەرمیان و هێزی پێشمەرگەی کوردستان لە گوندی سلاح و دەوروبەری پێینایە ڕۆژی دووەم و دوای دەستکەوتنی زانیاری ورد و گەمارۆدانی توانرا تیرۆریستێکی تر لە ناوچەکە بکوژن. زانیارەکانی ئاسایش لەسەر جوڵەی تیرۆرسان وای کرد مەودای ئۆپراسیۆنەکەی ئەمڕۆ فراوانتر بکرێت و زانیارەکانی ژوابوون پاشماوەی تیرۆرسان لە ناوچەکە ماون و بەنیازی خۆ دەرباسکردنن بۆ دەریاچەی حەمرین و لە ناو چڕی دار و گژوگیاکانی گوندەکە خۆیان حشارداوە. بەڵام سەختی شوێنەکە وای کرد ئۆپراسیۆنەکە ڕابگیرێت و پلانی تردا بڕێژرێت لە سەعاتی سفر بۆ دەستگیرکردنیان یاخود کوشتنیان. هەواشمان پێگەیشت کە چەکدارەکان بەرە جۆڵەکە هەڵهاتوون لەگەڵ ئاسایش بەدویان کەوتین و ئەو چەکدارە کوژرا و ئێستاش دوو چەکداری تر بە حساب لە ناو ئەمدارانن. ئێمەش ئەمدارانەمان گەمارۆ داوە و ئیشاڵا لە ماوەیەکی کەمدا ئەمدارانە پاکەینەوە. بەڕێبەری ئاسایشی گەرمیان ڕایگەیاند دوو ڕۆژە سەرکەوتنی باشیان بەدەستێناوە. جەختی لەسەر ئەوەش کردەوە پلانی باشترییان هەیە بۆ ڕۆژانی تر. ئەمە لە ماوەی ئەم دوو ڕۆژەدا توانیمان لەم سنورە کەسێکی ئەمیری داعش بکوشین بە ناوی دەحام و ئەم بیانیش هەواڵێکیان پێماندا کە کەسێکی تریان بە برینداری ئەوێ دەرباز بێت هێزێکمان نارد ئەوش کۆنتترۆل کرا ئەوش کوژراوە. تەنها ماوەتەوە سەر ئەوەی ئێمە ئەم سنورە تەنسیقمان کردو لەگەڵ خەڵکی دیەکە و لەگەڵ هێزی پێشمەرگە بۆی بتوانین ئەم ناوچەیە بزۆر بە باشتر بپارێزین و هێزەکانمان لە حاڵەتی ئامادە باشیایە و ئەم شەوی پێش و هەموو ئەم شوێنانە ناوچانە هەموو لەژێر کۆنتترۆلی هێزی پێشمەرگە و ئاسایشا بووە. هاوشانی ئاسایش و پێشمەرگە دانیشتوانی گوندی سلاح و دەوروبەری بەدوای تیرۆرستانەوەن و هاوکاری هێزە ئەمنیەکانن بۆ دەستگیرکردنیان. ئەوان سوپاسی پێشمەرگە و ئاسایش دەکەن کە لە مەترسیەکانی تیرۆر ئەیان پارێزن. ئێمە وەکو دانیشتوانی گوندی ئیسلاح سوپاسی ئاسایش و پێشمەرگە دەکەین کە تۆڵەی شەهیدەکانیان بۆ کردینەوە. ئێمە شەش کەسی گوندەکەمان بەدەستی ئەم چەتانە تیرۆر کراوە. هەموو دانیشتوانی گوندەکە بەبێ جیاوازی چەکمان هەڵگرتووە دژی تیرۆرستان. بەڵێ نەدەین هاوکار و پشتیوانی ئاسایش و پێشمەرگە بین بۆ کۆتایی هێنان بە تیرۆرستان. گوندی ئیسلاح بە دووری 8 کیلۆمەتر دەکەوێتە باکووری ناحی جەلەولە لەسەر ڕووباری سیروان، ماوەیەکە بووەتە جێگای جوڵەی تیرۆرستان و لەوێوە کردەوەی تیرۆرستی دژ بە خەڵک و دامەزراوەکانی حکوومەت ئەنجامەدەن. شاخەوان محەمەد، کورسات نیوز، گوندی ئیسلاح.